مقدسترین شت، خۆشترین سورەتی قورئان کە بە ناوی پێغەمبەرەکەمان صلی الله علیه و سلم، سورەتی چییە؟ سورەتی محەممەد. ناوێکی تریشیە سورەی چی؟ سورەی قیتال. کە ئاەتێکی قیتالە بیسین 101 پاسایی بوێنینەوە. خۆی ئیسلام یعنی نەهاتووە شەڕ، خۆی ناوەکەی بەخۆیەتی کاکە پێڵێن شەڕ. ئیسلام زۆر ڕقی لە شەڕە، بشی کوژی شەڕ ناکە. ئێمە فێری ئەوەین ئەلێ وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. ئەگەر ئێمە شەقیشمان تێڵێن بەتانیە لە خۆمانەوە پێچین بۆی کە ئازارەکەی سووک بێ، زلەیەکیان لێرن ئەم لایەشیان بۆ ئەکەینەوە. کاکە لە مەنهەجی ئەوە ئەوە نییە تۆ بۆ خۆت پاساوە هێنی تۆ بۆ خۆت. واللهی دڕکت نەبێ 100 گوڵ بی 100 بۆنت خۆش بێ هەڵتە پڕشقێنن. یعنی من و تۆ هەمان لێ هاتووە ئەونەیان وتووە شەڕ شەڕ شەڕ، دیموکراتی، ئازادی، مافی مرۆڤ، دنیایەکی ئازاد، دەنگی خەڵک، دەنگدان، پەرلەمان. ئێمەش لامان بۆ بە حەقیقەت ئەو هەموو درۆیە بەسەر من و تۆیان فرۆشتنەوە، خۆشیان قەناعەتیان پێ نییە. کاتی خۆی خەلیفەکان هەتا نەمردوون لەسەر حکوم لانەچوون، هەتا ئێمەیان وا لێ کرد قیاداتی ئیسلامی ئێمە لە کورسی حکوم بێتە خوارەوە، بەڵام ئەوان بۆ خۆیان لەسەر تەختی حکومەکە دانیشتوون و نایانە خوارەوە. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء. اخوي ابو ابي وتنزع الملك، تؤتي الملك من تشاء وتأخذ الملك ممن تشاء. خوایە مڵکەی بە یەکێ، کورسیی بە یەکێ، کورسیش لە یەکێ کەشێنیتەوە. نا کابرا کە کورسی دەستکەوت بە قورئان هەموو دنیای لەسەر بڕێنەوە، کەس نێتە پێشەوە، نایا بە کەس. بۆیە خوای گەورە فەرمووی تەنزیع، نەزع لە نەزعی ڕۆحەوە هاتووە. یعنی چۆن ڕۆحەکە بە قورسی تەسلیمەکە، قەسەم بەخوا ئەو کورسیەش ئاوا تەسلیمەکە، قەسەم بەخوا بە شەق نەیەتە خوارەوە، بە قسەی خۆش نایەتە خوارەوە. کورەوتی ماڵ ئاوا بێ بچیتە مار بە قسەی خۆش لە کونیەتە دەرەوە، وتی وەڵا بچیتە هندستانە بێ جوزەلەی بۆ لێی. کاکە وەڵا بە قسەی خۆش نایەتە دەرەوە. ئەو کورسیە کە ئەو گرتووەتی بە نەزع نەبێ لێی دانابەزێ. لەبەرەوە من و تۆ بۆ هەڵخەڵەتاوین وەڵا پەرلەمان و حکوومەت و ئینتیخابات و دەنگی فەرموو شەعب با بڕیار با. شەعب بڕیاری یا و ئاوای پێکردی، خۆت تەسلیمی خوا نەکرد، بۆیە ئاوات لێ بەسەر هاو. هەر کاتێ خۆت تەسلیمی خوا نەکرد، خۆت تەسلیمی شەعب کرد، موسا شەعبەکەی تەسلیمی خوا نەکرد، بە هارونی فەرموو اخلفنی فی قومی فأضلهم السامری. خوایە ئاگا لە قەومەکەم بێنە، هارون ئاگا لە قەومەکەم بێ. هارون قەومەکەی پاراست، ئەو بۆ هەمیان گومڕابوون، جۆرەکەی یەکیانە پەرست کە موسا هاتەوە. یەکێ لە عیربەتەکان ئەمەیە خۆشەویستەکانم. لەبەرەوە عەقڵی خۆت و حکمەتی خۆت نابێت تەسلیمی شەعب بکەی، نابێت تەسلیمی خەڵک بکەی. ئەمەی کەم ئەمڕۆ من و تویان پێ خەڵەتانەوە بە ناوی دیموکراتیەت و ئازادی و مافی مرۆڤەوە، پۆخڵەوات و بۆگەنەکەیمان بینی کە ئەمڕۆ خەڵک ئەگەر عەقڵی هەبێ قێز دەکاتەوە جارێکی تر باسی ئەومان بۆ بکات، جارێکی تر ئێمە کرێ لە ڕێی کورسی پەرلەمان و حکم و هەڵبژاردنەوە بینە سەر حکم. ئەی بە چی یەیت؟ ئەبێ حەقێک هەبێ و ئەبێ چەکێکیش هەبێ دیفاع لەو حەقە بکا. بەڵام ئێمە ئەمڕۆ لە ترسی خۆمانە تەعامل لەگەڵ بانکیشا ناکەین. بۆ؟ کێ زانێ بۆ تەعامل لەگەڵ بانکا ناکەین مسلمانەکان؟ کێ زانێ بۆ؟ لەبەریکە بانک تەعامل بە چیەکە؟ بەڕی منەوەڵا تەعامل بە چەکەواکە، بە شتێکی پارەوە لە لەو چەکە دەترسین. لەبەرەوەی کە کەس پێمان نەڵێ ئیسلامەکان تەعامل بە چەکەواکەن، ئێمەش تەعامل لەگەڵ بانکا ناکەین. بۆ خۆ وا ترسانوە کاکە؟ یعنی ئەو نەتە بێ پێ بڵێن هەتا تۆ شەرم لە مەنهەجەکەی خۆی کەی، شەرم لە بەدواڕەوەکەی خۆ کەی. ئەی خۆشەویستەکان بەرامبەر ئەم هەموو لێشاوە بێ ئیشمان چی بێ؟ دڵتان بۆ خۆش بێ خوای گەورە شەرەفی ئەوەی پێداون لە جێی پێغەمبەران دایناون، دیفاع لە دینەکەی کەن، بانگەشە بۆ دینەکەی کەن. ئەم شەرەفە بە هەموو کەسێ نابڕێ. ئەگەر من کە ئیشێکم هەبێ لە شاری ئێوەیە، کامی زۆر خۆشەویست و نزیکمە، تەلەفۆن بۆ ئەوە کە بەڵێم تخوا فلان ئیشم هەیە، بەڵکو ئەو وەکالەتم بۆ بکەی زەحمەت نەبێ. ئەوی زۆر دڵی پێ خۆشە بێ کە لەناو ئەو هەموو خەڵکیان مسیقەم بۆ کردووە. ئەی نمونەی بەرز بۆ خوای گەورەیە. ئەگەر خوای گەورە ئیشێک بە ئێمە بسپێرێ بێت شەرەفێ بێ پیداوین، ئەبێت چەند نعمەتێ بێ ئێمە هەست بە قەدرەکەی نەکەین. لەبەر دڵتان بەوە خۆش بێ ئێوە لەسەر مەنهەجی پێغەمبەران خۆشەویستەکانم.